دورگەکانی دایۆمید ڕەنگە نەمان بیست بێت لە ڕۆژ ئاوای ئەمریکاوە و ڕۆژهەڵاتی ڕووسیاوە چەند هەزار مەتریان بینە کە کەمتر لە 4000 مەترە زەوی خڕە و ئەم دوو دەوڵەتەش لەو سەریەوە لە جەمسەری باکوورە کە بەشی سەرەوەی زەوی دەکات لە نێوان دورگەی دایۆمیدی گەورەی سەر بە ڕووسیای فیدرال و دورگەی دایۆمیدی بچووک سەر بە ئەمریکا لە نزیک کەنداوی بیرینگ نزیک کردوتەوە لەبەر ئەوە ئەم دوو دورگەیە دووری نێوانیان کەمترە لە 4 کیلۆمەتر ئەم ناوچەیە یەک ناوچەن بەڵام لێک جیابوونەتەوە بەهێڵی کاتژمێری نێودەوڵەتی لە نێوان هەردوو سنووری ڕووسیا و ئەمریکا سەرنجڕاکێشە دایۆمیدی گەورە پێشکەوتووە بە 23 کاتژمێر تەنها لەبەر ئەم هێڵە یەک ڕۆژ هەردوو دورگەکە لێک جیابوونەتەوە ئەگەر کاتی عەسر بێت ئەوە هەردوو دورگەکە عەسرە و بەڵام دورگەیەکیان عەسری ئەمڕۆیە دورگەکەی تریان عەسری ڕۆژی پێشووترە ڕوونتری بکەینەوە بە ڕۆژێکی گریمانەیی لە بەشە ڕووسیەکە ئەگەر ڕۆژی چواردەی مانگی چوار بێت ئەوە لە بەشە ئەمریکیەکەدا ڕۆژی 13 مانگی چوار دەبێت لە کاتێکدا هەردوو دورگەکە تەنها 3800 مەتر نێوانیانە بەڵام بە پێی کات یەک ڕۆژ نێوانیان دوورە ئەویش سبەی نێو ئەمڕۆیە